ئەمساڵ خۆپیشاندان و بایکۆت درێژەی خایاند و لە ئێستادا چەند ڕۆژێکی کەمی ماوە بۆ ئەوەی ئەمساڵی خوێندن تەواو بکەین. دەزانین هۆکار ئێمە و ئێوە نین. لە ئێستادا مەترسی هەیە لەسەر فەوتانی ئەمساڵی خوێندن، لەبەر ئەوە ئێمە لە بەڕێوەبەرێتی گشتی پەروەردە و بەڕێوەبەری گشتی پەروەردە و بەڕێوەبەری پەرواردەکان و سەرپەرشتیاران یەکەم، پشتیوانی لە پەیامی بەڕێز پارێزگاری سلێمانی دەکەین کە دوێنێ لە یەکی چوار بڵاوی کردەوە و داوای کۆبوونەوەی لەگەڵ بەرپرسان دوای کۆبوونەوەی لەگەڵ بەرپرسانی کارگێری پارێزگای سلێمانی. دوو، جەخت لە ناوەڕۆکی پەیاممان دەکەینەوە لە ڕۆژی 27 ی سێی 2018 بە واژووی هەموو پەروەردەکان بڵاومان کردەوە. سێ، مامۆستایانی بەڕێز، دیارە دوای ئەو خەباتە مەدەنی و دوور و درێژەی دەستتان پێکردووە، حکومەت بەشێک لە داواکانی جێبەجێ کردن لەم قۆناغەدا، کە ئەویش خۆی لە کەمکردنەوەی بڕی پاشکەوت و پێدانی مووچە لە ماوەی 30 ڕۆژدا دەبینێتەوە. جگە لەوەی ئێمە بەردەوام لەگەڵ بەرپرسانی ئەو بوارەدا جەختمان لە نەمانی پاشەکەوت کردەوە، بەڵام ناتوانن لەم قۆناغەدا بە تەواوەتی لای ببەن. گرنگە هەمووان درک بەو دەستکەوتە بکەن بە تایبەتی ئێوەی مامۆستای بەڕێز و فەرمانبەران بە گشتی کە ئەو گۆڕانکارییە بەرهەمی ئەو خەباتە مەدەنی و دیموکراسیانەیە بوو کە ئەنجامتان داوە. ئێمە وتمان ئیمتیحان خۆی 28 ی چوارە کردوومانەتە 14 ی پێنج واتە ئەو فەترەیەمان کردووە پشووەکانمان لابردووە ئەو فەترەیەش دەوام ئەخوێنرێ و ڕێنماییشمان ناوە بە پەروەردەکان کە لە 14 ی مانگ بۆ سێی مانگ ئیمتیحاناتە بازنەی یەکەم کە زۆر زەڕوورین فێرکردنی خوێندنە یەک و دوو سێی بنەڕەتیە ئەبێ دەوام بکەن واتە ئەبێ هاوکار بین لەو کاتانەشە دەوام بکەین بۆی پیتەکان فێر بن و هەوڵ بەین تەئسیرات کەم بێتەوە. من دڵنیاتەکەم هیچ فشارێک نیە دڵنیاتەکەم وەکو پێم وتی ئێمەش مامۆستاین حەزەکەم زۆر جار لێرە و لەوێ بەڕاستی هەندێ قسە بیستم هیچی ڕاست نیە و ئێمە خۆمان بەرپرسیارێت و سەڵاحیەتی تەواوی ئەم حکومەتە ئەم حکومەتە خۆجێیەمانەیە وەکو بەڕێوەبەری گشتی لە ڕووی ئیداریەوە بەس لە ڕووی کارگێڕی و ئیشی ئێمە نیە داهاتی حکومەتە حکومەت ئەیدا ئەوە ئێمە مەسول نین ئەو داواکاریەی مامۆستا لە ئێمەی هەیە ئیحتیراممان گرتووە سزامان نەداوە لەگەڵ داواکانیا بووین چوینەتە هەموو شوێنێک هەموو مەسولێکمان بۆ کرد چوینەتە لای هەموو بەرپرسێک جا حیزبی بێ حکومی بێ تەشریعی بێ بۆمان کردوون واتە دەنگیمان گەیانووە پشتیوانیان بووین ئەوی تری مەسەلەی مووچەی ئێمە نین بەڵام سبەینێ مناڵەکەی خۆی دراوسێکەی خۆی نەخوێنەوار دەرەچێ لەبەرئەوە من ئەم قسەیەکەم زەمانیەکەم 30 ڕۆژ نەدرێ پاشەکەوتی مووچە وردە وردە داهات چاک نەبێ ئێ هەتا ئێستا مامۆستام بەجێ نێشتوە لەبەرئەوە بەجێی نایەڵم لەبەرئەوە پێش ئەوە کەوم بۆ ئەو مەسەلە و مەوقیفەوە هینەکەم لەبەرئەوە دڵنیام ئەم کاتەیان لەبەرئەوە هەموو حیزبەکان چاوی لەسەرە هەموو ڕەنگکانێکی گرتووە و خۆپیشاندانەکان گەورە بۆ دڵنیام حکومەتیش خاوەنی وەعدی خۆی بێت و منیش زەمانم حەزەکەم نەدرا واقعت پێ بڵێم عەیبە من مدیر عام بم ئەم بەیاننامەیە دەرەکەم.